پاشان یەکێک لەو تەقریرانی کە لەسەر ئەو سەرۆت سامانەی لە لای خامنەئی کۆبووەتەوە کە ئەڵێ زیاد لە 45 ملیار دۆلار لەبەر دەستی ئەوە هەیە وەکو خومسی ئیمام. خومس لای شیعەکان ئەوەیە کە دەستکەوتی خۆی چەندە یەک لەسەر پێنجی ئەدا بە ئیمام بە مەرجەعیەتەکەی. ئەمە جگە لەوەی لەو سەرجادانە هەر بینی 100 مەتر 200 مەتر سندوقێکی تەبەڕعات دانراوە کە خەڵک خێری تێکە بە درێژایی هەموو ئێران. ئەمە سندوقی خێر و خێراتێکە ڕاتەوە بۆ لای ڕەهبەر بۆ لای خامنەئی. بۆیە خامنەئی ڕاستە خۆ ئەو مڵکی شخصی خۆی نییە لە لای بێ، بەڵام خامنەئی 45 ملیار دۆلاری لەبەر دەستایە بۆ کوێی سەرفەکاتەوە؟ بۆ بڵاوکردنەوەی تەشەیوعەکە لەم وڵات و لە وڵات، بۆ ناردنی ساروخ بۆ ئەمنیەت. ئەنجا کە زۆر محتاجە بن مەجبورە بن بێن ئەم جارە لە عێراق بدۆشن بۆی خۆیان استفادەکە بکەن. بۆیە ئێستا عێراق لە بەشی شیعەکەی و ئێستاوا کوردستانیش زۆنی سەوزیان کەوتۆتە بەردەست و نەوتی کەرکووکە دزن. ئەوەی کە عێراقیان کردووە یەکەم بە بازاری ساغکردنەوەی کاڵاکانیان، دووهەم وەرگرتنی هەموو شتێک کە لێوە دێ. کام شتەی لە ئێران ڕەواجی نییە ئەیهێنەوە بۆ ناو شیعەکانی عێراق، هەروە بۆ کوردستانیش ئێستا بۆی لەوێ ڕەواجی هەبێ. هەزاران بە هەزاران، یعنی هەزاران شەریکە هەیە. کەواوو کابرای ئێرانی هەست پێ ئەکا یەکەم شت کە بۆچی بێنانە، لەبەر ڕقی لە ڕژێمەکە هەستاوە.